ئای لە دەست خەمی زەمانەی دایمە مات و دڵتەنگم، واز دەکەم قوربانی دەستی خەڵکی دەبەنگم. ئای لە دەست خەمی زەمانەی دایمە مات و دڵتەنگم، واز دەکەم قوربانی دەستی خەڵکی دەبەنگم. ئەوەی خەڵکی نازانێ ئەمن تێدا پێشەنگم، هەر دۆستەکانی خۆمن لە ژیان دەبنە ئاستەنگم. دەیانەوێت چیم هەبێ دەری بێنن لە چەنگم، بەرامبەر کەسی نامەرد هەردەم دلێرە دەنگم. با نامەردان بزانن ئەمن ئەوهایە سەنگم، سەر بۆ هیچ کەس شۆڕ ناکەم دایمە ئامادەی جەنگم. لەوەتەی خۆم دەناسم عەشقی تاخم و تفەنگم، من مەردی ڕۆژی تاڵم کوڕی شەوی درەنگم. من کوڕی سەرما و گەرما و شێری شەو و گەزەنگم، هاوشێوەی دار بەڕوویمە وەک زەبایەک نالەنگم. لە خۆڕاشە بۆڵ دەدەم لە شێوەی دەریای مەنگم، بۆ هەمووان دەسەلمێنم ئازا و مەرد و چەلەنگم. بەو زۆرەی فێرکرایمەم لە مێژوو لە فەرەنگم، شادی شێخ نیادی واز ناکەم دڵتەنگم. بە شادی بیگ بەهرۆزیە برای ئازا و بەسەنگم، بۆ سیسی فەڕەنسی دەبێ هەڵبڕم دەنگم. بژی ستار یابانی برای ئازا و بەچەنگم، دۆستی سیسی فەڕەنسیە و دۆستی پیاوی چەلەنگم. ئای کەس وەکە من لەو دنیای ماندی خزومات نییە، بەنەفرەت بی زەمانە بۆ هیچ کەس وەفات نییە. باواتی هەرچێبی ئەو بۆت باوات نییە، لەگەڵ قەداری خودای چارە و دەسەڵات نییە. دڵتەنگ مەبە لەبەرەوەی سەروەتی دنیات نییە، ماڵ و سەروەتی دنیا هیچ کات بێ ئافات نییە. ئەوڕۆ ئەگەر نەبوونوی کەس دۆست و ئاشنات نییە، بێزگە لە خودای گەورە هیچ پشت و پەنات نییە. خەڵکی پشتت لێ دەکەن لە هیچ شوێ جێگات نییە، ئینسان لەمەوەی دەمریتن هەمووش لە یەک کات نییە. خۆش بە حاڵی ئەو کەسەی مەرجی بە قەبات نییە، هیچ شتێ لەم دنیای بەبێ مەسلەعات نییە. گەر بۆ مەسلەعات نەبی کەس بەلاش لە دوات نییە. سیسی گیان بە ئاگابە لە زۆر شت ئاگات نییە، کاتێک ئەوتێ تەنگانەی کەس دۆست و ئاشنات نییە. ئەوەی پێت پێ دەکەنی دژمن تا برات نییە، لە ماڵی خۆت دابنیشی هیچ دەرد و بەڵات نییە. دنیا وەکو قومارە هەموو جارێک هات نییە، هەموو جارێ هەر کەیف و شادی و ئیسرعات نییە. سیسی ژیان بە ئاگابە دەزانم ئاگات نییە، هەرچی دوو بەندی دانا ئامانج انضباط نییە. کەس وەکو ئامانج یاخی لەوی شەی قەپات نییە، نیهادی محسین خۆشە و قەت فیز و هەوات نییە. شادی بیگ بەهرۆزی پێم نەڵێی وەفات نییە، بۆ ستار یابانیە و پێم نەڵێی وەفات نییە. ئای خوایەکەی دەبڕێتەوە ئەو هەموو خەم و دەردەم، بەدڵ حەز دەکەم بمرم دەست لەو ژیانەی بەردەم. خەڵکی تێناگەن لەوەی بۆچی غەمدارم هەردەم، تاکەی بۆ خەڵکی نەفام ژیانم بە هەدەردەم. یانە بۆ دۆستی نامەرد سەر لە کاری خەتەردەم، تازە خۆشی نابینم هەتا لەسەر ئەو هەردەم. دەبێ دنیا پێبزانێ بە دۆستانم خەبەردەم، سەر بۆ هیچ کەس شۆڕ ناکەم هەروە بووە پەروەردەم. هەتا ئەو ڕۆژەی دەمرم دژ بە ئینسانی زەردەم، من وەکو بەعزێکانیم ناچم خەڵکی تێک بەردەم. بەخوای عادەتم نییە دەست لە کاری کەس وەردەم، بەرامبەر بەم نیاخی چەند بێ وەفایە سەردەم. شادی شێخ نیادی سوکەی ئەو پیاوە مەردەم، دەیڵێم بۆ بیگ بەهرۆزی سوکەی ئەو کۆسە مەردەم. دەیڵێم بۆ بیگ بەهرۆزی نەعبێ دەستی لێ بەردەم، بۆ سیسی فەڕەنسی پشتیوانیم نەهەردەم. شاد بێ ستار یابانی پشتیوانیم نەهەردەم. ئای تازیە بار و ڕەشپۆشم دوور لە شاری و گۆڤەندم، غەمبار و پەرێشانم. خۆشیەکانیان لێ سەندم لە ژووری تەنهایمدا هەر دەڵێی کۆت و بەندم بە نەفرەت بن ئەوانەی بەرجی شادیان داکەندم هەر دۆستەکانی خۆم بوون گۆڕگان بۆ هەڵدەکەندم لە سایەی دۆستەکانم دایمە ڕوو لە خەرەندم سوێند بێ هەتاکو مردن بە تەنیایم پابەندم سەر بۆ هیچ کەس شۆڕ ناکەم خۆم دەناسم با چەندم جێ نادەم بە پارە و پول من بەدڵ دەوڵەمەندم شادی بیگ بەهرۆزی بۆ برای مەرد و ڕەندم نیهادی محسن خۆشناو بە فەرمانی پابەندم بۆ سیسی فەڕەنسیا ناڵێم لەوێی دڵمەندم بژی ستار یابانی بۆ برای مەرد و ڕەندم. ئای بێزارم لەو ژیانەی ئەتاکەی خەفەتی من خوایەکەی دەبڕێتەوە هەژارە و عەسرەتی من ئەو خەڵکە قەت تێناگەن لە دەرد و مەینەتی من هیچ کەس بەزەی نایێ با دڵی لە دلەتی من هەر دۆستەکانی خۆمن بەدبەختی و نگبەتی من دۆستاتی زۆر کەسم کرد ئەوە بۆ غەڵەتی من زۆریان چاویان هەڵنایێ بە سام و هەیبەتی من دەزانن سەر شۆڕ ناکەم وانیە سیفەتی من ئەو دۆستانەی خاین بوون کەوتنە بەر نەفرەتی من پاش ملازەمم دەکەن دەکەونە غەیبەتی من بە بوختانی نامەردان کەم نابێ ڕەغبەتی من هەتاکو مردن ناگەن بە شان و شەوکەتی من دۆست و یاران جێ بگرن لە قسە و نسعەتی من نەکەن خەڵکی گەورە بکەن ئەوەیە وەسیەتی من ئەوانەی پێم گەیاندن کوا قەدر و قیمەتی من سفرە بوون ژێیان نەدا بە ڕەنج و زەحمەتی من زۆریان لەگەڵ ماندوو بوون کوا وەفای خزمەتی من ئێستا دووریان لێگرتووم نازانن منەتی من لە خوای گەورەم داوایە گەر بدا نەسرەتی من بۆ هەمووان دەسەلمێنم کە چۆنە غیرەتی من پشت لە دۆستی خۆم ناکەم ئەوە نییە عادەتی من هەتا لەسەر پێ خۆم بم تا مابێ تاقەتی من شاد شێخ نیادی زۆری بێت عورمەتی من بۆ بیگ بەهرۆزیە بایەدار بێ خوایە گۆرانی تایبەتی من بۆ سیسی فەڕەنسی بانەکا غەیبەتی من بەندی ستار یابانیا زۆری بێت عورمەتی من قوربانی شێخ نیهاد بێ سامان و سەروەتی من. سوێن دەخۆم بەخوای گەورە و با کتێب و کەلامی ئینسان لەر چۆنێک بژی هەر دەمرێ سەرەنجامی هەموو کەسێ هەر دەمری دەپێسرێتن لە خامی نازانم بۆ وەک جاران ژیان نەماوە تامی خاکت بەسەر بێ ئاخی قەت ناژی بە ئارامی هەموو دەم هەر غەمبارم بەخوای بە بەردەوامی چی بکەم لە دەست ئەوانەی ڕاتون لە لەگامی سوێن بێتن لەو کەسانە هەرگیز نەکەم سەلامی خاک بەسەر ئامانجی ئاخی نەما شعور و فامی پاش ملازەمەم دەکەن دەڵێی چەندە بێتامی وەختی دێتە بەرەو ڕوو دەڵێی هەر تۆ برامی دۆستم یان دوژمنمی بەخوای نازانم کامی واز بێنە لە دوور ڕووی ئەتۆ کەینە زەلامی شادی شێخ نیادیم بەرزە پایە و مەقامی نیهادی محسین خۆشناو زۆر دەگرم احترامی دەیڵێم بۆ بیگ بەهرۆزی لە تۆ دەکەم سەلامی دۆستی سیسی فەڕەنسیا و هەر بژی بە ئارامی بۆ ستار یابانی بە هەیبەت و بەسامی بۆ دەستەی قاچاخچیانم هەر بژین بە ئارامی بۆ دەستەی قاچاخچیان چاو من بە بەردەوامی. سیسی فەڕەنسی هەژێت. ئای هەزار ماشەڵا. جوانم دەڵێی حۆری و پەریە، لەو ڕۆژەی لە من دوورە بەشم دەردە سەریە، لۆ هەموو کەس تەرخانە هەر لە من بێبەریە، سینجی کەشەفی زێڕە مامشی وەک گەوهەریە، سینجی دوکان دوکانە هەر دەڵێی قەیسەریە، خۆخ و هەنار و هەرمی هەمووی لە باغەریە، چاوی وەک چاوی بازی برۆی وەک خەنجەریە، خۆ ڕوو لە ماڵم ناکا هەرچی بەختەوەریە، ئەزوو ئارەزووەکانم بەجارێ هەڵوەریە، سەرم سوڕماوە لەوەی کەچی چارەسەریە، هەتاو عیشق و دڵداری بەشم دەربەدەریە، یاریشم مەکرد بازا عەزی لە قەشمەریە، یاریشم مەکرد بازا عەزی لە قەشمەریە، بە پێش دەرچیاندا دەچم دەرکەیان سێدەریە، ماڵیان لە نێزیک پاشی لە پشت ئەی عەسکەریە، هەزار خۆزگەم بەو کەسەی ماڵیان بەرامبەریە، سەد خۆزگەم بەو مەکسیەی شەو و ڕۆژ لەبەریە، جوانی بە پارە و پول وێ هەزاری مشتەریە، ئەوە مەزیاخیە لە هونەر عەبقەریە، زۆربەی بەند و گۆرانی لەسەر برادەریە، دیعایەم لە دوا دەکەن زۆرم لە نەزەریە، یەکێ دەڵێ عەبخۆرە یەک دەڵێ سەرسەریە، نازانن ئامازیاخی لەو شتانە بێبەریە، ئەخر بەند و گۆرانی سیشی بە عەنتەریە، یەکێ لە من باشتر بێ ڕێزم لەسەر سەریە، درۆ دوژمنی خوایە قسەی پێغەمبەریە، بۆ سیسی فەڕەنسی ڕێزم لەسەر سەریە، دەیڵێم بۆ مامە سیسی نەڵێی لێم بێبەریە.